بە ناوی خوای گەورە و میهرەبان. خوێندکارانی خۆشەویست، لە شیکارکردنی پرسیارە وزاریەکانە ئەم ڤیدیۆیەمان تایبەتە بە خولی یەکەمی 2024 2025. طبعا پرسیارەکان لە 207ەوە دەست پێکا، هەم لە مەرزەمەکەی هەم لە بانقی وزارەکەیە لە پرسیاری 207ەوە دەست پێ دەکات. طبعا لە پرسیارەکە خشتەیەکی یاوی نەتێ، ئەگەر دیقەت بێ خشتەیەکی یاوی نەتێ، ئەم خشتەی یاوی نەتێڵە بڕە نادیارەکە بدۆزەرەوە یاخود بڕە نادیارەکە کاتە کام لەمانە. تەوان ئاڕەکە نەزانراوە، بەڵام وریابە، delta theta یاویتەتێ بە degree یاویتەتێ، هەروەها delta S ەکەش یاویتەتێ بە مەتر یاویتەتێ. ئەمیان کێشەی نییە، بەڵام ئەویان گرفتێکی هەیە. کەواتە با ئێستا بینووسین delta theta کەمان ناقص 180، delta S ەکەمان ناقص 1.2 مەترە. داوای چی کردووە؟ داوای R ەکەی کردووە، ئەڵێ بە مەتر یەکسانە بە چەند؟ ئەمەیان degree یە، پێویستە بیگۆڕم بۆ ڕادیەن. دابەشی چەند یەکەم؟ دابەشی 57.3 پلە یەکەم. کەواتە delta theta بە rad ئەکاتە ناقص 180 دابەشی 57.3، بێگومان ئەکاتە 3.14. 180 دابەشی 57.3، ناقسەکەش لە شوێنی خۆی ئەمێنێتەوە، ناقس 3.14 rad. ئێستا ئێمەنجەهین نیوە تیرەکە دۆزمەوە. بێگومان delta theta یەکسانە بە delta S لەسەر R. من R م ئەوێت، بێگومان بەس شوێنەکەشیان چی لەکەم؟ ئەگۆڕمەوە. delta S ەکەمان ناقس 1.2، delta theta کەمان چەنەیە؟ ناقس 3.14. بێگومان ناقس لەگەڵ ناقسە چی لێ ئەڕوات؟ باش، 1.2 دابەشی 3.14 ئەکاتە 0.38، ئەکاتە 0.38 مەتر. بێگومان وەڵامی A وەڵامە ڕاستەکەیە. پرسیاری دوایەوە ئەڵێ ئۆتۆمبیلێک لەسەر ڕێڕەوێکی بازنەی دەجوڵێت بە ناوەندە گۆشە خێرایی 0.628. ناوەندە گۆشە خێرایی واتە omega ی average 0.628 rad لەسەر چرکە. گۆشەلادانی ئۆتۆمبیلەکە لە ماوەی 10 چرکەدا چەندە؟ گۆشەلادان چەندە؟ delta theta یەکسانە بە چەند لە ماوەی چەنە؟ delta t مان لە ماوەی 10 چرکەدا. دیقەت بە بەچی ئاینەتێ؟ بە ڕیڤی ئاینەتێ. کەواتە ئێستا ئێمە کەی دۆزینەوە یەک ڕاستەخۆ بە rad دەرەچێ، ئەوەی وەڵامی تیا نییە. ئەوێ بیگۆڕم بۆچی؟ ئەوێ بیگۆڕم بۆ ڕیف. کەواتە ئەڵێم omega ی average یەکسانە بە delta theta لەسەر delta t. وریابە، ئێستا داوای delta theta کە ئەم دوانە شوێنەکانیان ناگۆڕنەوە. ئەم دوانە delta theta لەگەڵ omega average ە شوێنەکانیان ناگۆڕنەوە، بەڵکو omega average لەگەڵ کاتەکەی ئەبێ بە چێوێ؟ بە زەڕب. کەواتە delta theta یەکسانە بە omega ی average کەڕەتی delta t. delta theta یەکسانە omega ی average 0.628 کەڕەتی delta t ەکەمان کە چەنەیە؟ کە 10ە، ئەکاتە 6.28 ڕادیان. دیقەت بە هیچی بە rad نەیامەتێ، پێویستە بیگۆڕم بۆچی؟ پێویستە بیگۆڕم بۆ ڕیف. کاتێک گۆڕم بۆ ڕیف، ڕادیان بگۆڕم بۆ ڕیف، دابەشی چەند یەکەم؟ دابەشی دوو pi یەکەم. دوو pi واتە 6.28. ئێوە دابەشی 6.28 کە بزانە چەند دەرەچێ. باشە، بزانە چەند دەرەچێ، دیارە ئەکاتە یەک بێگومان. کەواتە delta theta بە ڕیف ئەکاتە ئەمە ڕادیەنە، ئیگۆڕم بۆچی؟ ئەیگۆڕم بۆ ڕیف. کەواتە دابەشی دوو pi یە بێ بکەم. ئەو نرخەی هەمە چەند هەیە؟ 6.28، بێگومان ئەکاتە یەک ڕیف. وەڵامی ڕاست بریتە لە باکە. پرسیاری دوای ئەوە پرسیاری 209، یەکەی پێوانی نەگۆڕی کێشکردن. دیقەت بە، لە بەرایەکەش هاتبووە، هەر ئەو ساڵە لە بەرایەکەش ئەوە هاتبووە، بە هەمان شێوەی شیکاری پرسیارەکەی پێشووی کەینەوە. ئێمەش ئەڵێم چی؟ سەرەتا یاسەکە دانێم، FG یەکسانە بە G M یەک M دوو دابەشی R دووجا. من G دەرەکەم، ئەم دوانە بێ بە زەڕب دوو، M ەکە شێتە خوارەوە. کەواتە G یەکسانە بە FG R دووجا دابەشی M یەک M دوو. دەورە بێ زەحمە بەس یەکەکانی بنووسە. F ەکەمان بە نیوتنە، R ەکەمان نیوەتی لێ بە مەترە، دووجایە مەتر دووجایە، کیلۆگرام کەڕەتی کیلۆگرام ئەکاتە کیلۆگرام دووجا، چکە بارسایی بە کیلۆگرامە پێورێ. وەڵامی ڕاست بریتە لە چی؟ بریتە لە D ەکە. ئەو وەڵامی ڕاست. پرسیاری 211. ئۆتۆمبیلێک لەسەر ڕێڕەوێکی ئاسۆیی دەڕوات بە خێرای یەک بڕەکەی چەندەیە؟ بڕەکەی 15 مەتر لەسەر چرکە لا دەداتە سەر بازنەیەک کە نیوەتیرەکەی چەندەیە؟ نیوەتیرەکەی 25 مەترە. هۆی سەرەکی چەقە تاودانی ئۆتۆمبیلەکە چییە؟ طبعا دیقەت بە وتوێتی هۆی سەرەکی چەقە تاودانی ئۆتۆمبیلەکە چییە؟ تاوان ئەم پرسیارە ڕاستیشە گەر بڵێین هۆی سەرەکی چەقە هێزی سەر ئۆتۆمبیلەکە چییە؟ یعنی ئەو هێزێکی ئەیهێڵێتەوە لەسەر ڕێڕەو بازنەیەکە. تەبعەن ئەوەی هێزەکەی دروست کردووە هەر ئەوەشە تاودانەکەی دروست کردووە کەواتە ئێمەش توانین بڵین هۆی سەرەکی چەقە هێزەکە چییە یاخود بڵێن هۆی سەرەکی چەقە تاودانی ئۆتۆمبیلەکە چییە بێگومان هێزی لێخشانە چونکە ڕێڕەوەکەمان ئاسۆیی بازنەیە هێزی لێخشانە لە نێوان تایەکان و ڕێڕەوەکەدا جوڵانی ئۆتۆمبیلەکە لەسەر هێڵێکی ڕاست غەڵەتە هێزی لێخشان لە نێوان تایەکە و ڕێگاکە ئەو وەڵامە ڕاستەکەیە بە جوڵانی ئۆتۆمبیلەکە بە خێرایکی نەگۆڕ غەڵەتە هێزە ئەستونەکەی نێوان تایەکە و ڕێگەکە بێگومان ئەویش وەڵامێکی هەڵەیە. هەموو خاڵەکانی پەپکەیەک کاتێک بە دەوری تەوەرەیەکی جێگیردا دەخولێنەوە هەمان چیان هەیە؟ دیقەت بە پەپکە تەنێکی سەختە. لە کاتی خولانەوەی تەنی سەختە هەموو هێندە بە خولەکان یەکسانن. یانی هەمان هێندی بە خولی هەیە. بۆ نمونە من ئەگەر پەپکەیەکمان هەبێ دوو خاڵی لەسەر دیاری کەم ئەمە خاڵی A بێ ئا ئەمەیان خاڵی B بێ ئەمەش تەوەری خولانەوەکەی بێ باشە ئەمە R ی B یە ئەمەیان R ی A دیقەت یەکشت بە مادەم تەنەکەمان سەختە چکە پەپکەیە ئەوە delta theta لە خاڵی A یەکسانە بە delta theta لە خاڵی B. ئۆمیگای خاڵی A یەکسانە بە ئۆمیگای خاڵی B، ئەلفای خاڵی A یەکسانە بە ئەلفای خاڵی B. بەڵام لەبەرەوەی نیوەتیرەکانیان جیاوازە ئەوا VT لە خاڵی A گەورەترە لە VT لە خاڵی B. باشە کە هەر بەهەمان شێوە ئەوشمان بۆ دەرەچێکەوە تاودانەکەشی گەورەترە بێ. تاودانەکەشی AT لە خاڵی A گەورەترە لە AT لە خاڵی B. ئێمە ئەبێ بزانین کەوا هەموو هێندە بە خولەکان یەکسان بەڵام هێندە بە هێڵەکانیان جیاوازە بۆ چونکە نیوەتیرەکەی جیاوازە بزانە ئەوڵە چی ئەڵێ هەمان چیان هەیە لێکەوتە خێرایان نین نەخێر گۆشە خێراییان هەیە بەڵێ هەمان گۆشە خێراییان هەیە لێکەوتە تاودانیان هەیە نەخێر A و C ڕاستن بێگومان A و C غەڵەتن کەواتە وەڵامی ڕاست بریتە لە باکە. پرسیاری 213 ئەڵێ منداڵێکی وەساو لەسەر پەپکێکی خولاوە منداڵەکە وەستاوە لەسەر پەپکێکی خولاوە ئەگەر لێکەوتە تاودانەکەی چەنە بێ 1.5 متر لەسەر چرکە دووجا بێ لێکەوتە تاودان واتە AT یەکەمان 1.5 متر لەسەر چرکە دووجا بێت گۆشە تاودانی پەپکەکە ئەلفاکەی یەک ڕادیەن بێ لەسەر چرکە دووجا دووری منداڵەکە لە تەوەرەی خولانەوە چەندە واتە R ەکەمان یەکسانە بە چەند پێم وانە من پرسیاریشە قورس بێ باشە AT کاتە چی؟ AT یەکسانە بە ئەلفا R من R م ئەوێ بێگومان ئەلفاکە بێ بچێتە ژێرەوە ئەمەش AT یەکە AT یەکەمان 1.5 دابەشی یەک هەرەکاتە 1.5 مەتر کەواتە وەڵامی ڕاست بریتە لە چی؟ وەڵامی ڕاست بریتە لە A ئەمەش بە گشتی ئەو پرسیارانە بوو کە لەسەر خولی یەکەمی 2024 25 هاتبوونەوە بۆ هیوایم کە سوودی لێ ببینن.